بۆ خۆمان دانیشتین، من حەزمە کرد تێبگەم کێشانی بۆ خۆمان دانیشتین، من حەزمە کرد تێبگەم کێشانی بۆ خۆمان دانیشتین، من حەزمە کرد تێبگەم کێشانی وایە. دەتوانی پێمان بڵێی چیان بە تۆ گوتووە بەڵێن کامێراکان قسە کامێرەکان بە بۆ جەماوەر. ئێمە بۆ خۆمان دانیشتین، من حەزمە کرد تێبگەم کێشانی کێشەکانی ئەم هەڤاڵانە چییە. زۆر باش لە یەکتری تێگەیشتین. من هیچ داواکاریم نەبوو لێیان، ئەوان چەند داواکاریەکیان هەبوو. بەڕاستی من چاوەڕێمە کرد حکوومەت باشتر ئاگایان لێیان بێ. ئەمە کوڕ و کچی ئێمەن، بەداخەوە نەیان توانی وەکو پێویست داواکاریەکانیان جێبەجێ بکەین. ئێمە ئیشەڵا مێکانیزمێکە دۆزینەوە کە حزب بتوانێت زیاتر هەموو داواکاریەکانیان حەقی خۆیان بوو بە زیادەوە. کاک بافڵ، من گۆرانم. پێداون ئەوانی کە لە نا. توانایەوەدا بێت؟ نا، زۆر بە سەراحەت قسەمان لەگەڵ یەکتری کردووە. کاک بافڵ، گۆرانم لە ئێلام. سەبارەت بە من سێ پرسیارم هەیە کاک بافڵ. سەبارەت بە کوژرانی موڕادکانی کوردی، ئێوە چ قسەیەک دەکەن؟ سیکە سیکە سیکە، کاک مراد، گوێ لە برای خۆت بگرە. سیکە، ئەمە تۆزک، ئەرێ ئەو کاملانە تۆزک بێن نەخوارێ. گوێ برا بر، ئیجازەم بە، ئیجازەم بە، ئیجازەم بە. ئەزانی چۆنە، من حەزەکەم تۆزێک سەریح بم لەگەڵتان. ئێ من هەرکەیەک بکوژرێت، هەرچی حزبێک بێت، کەس حەزی لەوە نییە، بەدڵیشمان نییە. یەکێتی بێت، هەرچی حزبێک بێت. من ڕسمیەن داوام لە کاک قوباد کردووە لیژنەی لێکۆڵینەوە حاضر کات بۆ ئەم کەیسە، بۆمان دەرکەوێت هەرکێک ناقانونی کوژراوە. هەرکێک دڵنیا بن، دڵنیا بن ئیجرراعاتی خۆمانەکەین. بەس تکاتان لەکەم، تکایەکی برایەنە، ئەم هەواڵانە کچ و کوڕی ئێمەن، باشە با تۆزێکی احترامیان بگرین. ئێمە بۆ ئەوە کۆبووینەتەوە، من لە سەعات 2ەوە لەگەڵیان دانیشتوم. ئێمە بۆ ئەم کەیسە هاتوین. ئەو کەیسانەی تر ئەتوانین باسی بکەین، ئەتوانین دانیشین مناقەشەی بکەین، بەڵام ئێمە بۆ ئەوە هاتوین ئەو داواکاریانەی کچ و کوڕەکانمان جێبەجێ بکەین. کاک بافڵ، ئەوترێ دەستی دەرەکی ناو خوێندکارەکان هەبوو، کێ بوونەوانە؟ چۆن تیمی یەکێتی لە حکوومەت چۆن کار لەسەر داخوازیەکانیان دەکەن؟ ئەو شتانە ناتوانم، ئەوە لەگەڵ باس ناکەم. بەڵێ. سلێمانی چۆن؟ دۆخی سلێمانی ئێستا لە چاو خۆیان زۆر زۆر باشە، عیبی نییە. کاک بافڵ، ئەوترێ ناو خۆپیشاندانەکان کاک بافڵ، بەڵێ. داواکاری سەرەکی خوێندکاران چی بوو لە ئێوە؟ وەک یەکێتی ئێوە هاوکاریانەکەن یاخود بە تەنسیق لەگەڵ حکومەتە گرفتەکان؟ جوابی ئەوە نادەمەوە، داوای لێ بدون. کاک بافڵ، ئەوترێ دەستی دەرەکی و سیاسەتی دەرەکی هەبوونەوە ناو خۆپیشاندانەکان، دەستی دەرەکی. هەواڵان ئەوەڵین جارە لە ژیانما تۆزێک هیلاک بم. یەک پرسیار. کارەکانی ڕاستکردنەوەی ڕێڕەوی حزبی گەیشت بە چی؟ چی؟ کارەکانی ڕاستکردنەوەی ڕێڕەوی حزبی گەیشت بە چی؟ واتە ئێوە ڕاستکردنەوەیەکتان جێبەجێ کردو بۆی حزب بکەوێتە سەر ڕێگا ڕاست؟ بەردەوامین، بەردەوامین. حزب هەڵساوەتەوە، حزب زیاتر هەڵەستێتەوە، هیچ کێشەمان نییە. ئێستا من تەرکیزی من لەسەر ئەو شتانە نییە. ئێستا مناڵەکانمان مشکلەیەکمان هەیە، ئەمانە کوڕی ئێمەن و کچی ئێمەن. هیچ ئەمەلێ ماوە پێکەوە کارکردنەوە ئەوانەی کە لە یەکێتی دەرکراون جارێکی دیکە؟ دەرکراوەکان دەرکراون، دەرکراون، دەرکراون. قەت 1 ملیۆن ساڵی تر نایەنەوە ناو یەکێتی نیشتمانی کوردستان. زۆر بە وازحی ئەم قسەیەم کردووە، نازانم بۆ تێراگەن. لاهور جەنگی پەیامێکی بڵاو کردەوە، هەڕەشاکە. هەڕەشاکات؟ کێ هەڕەشاکات؟ ئەوەی ناخە. هەڕەشاکات؟ ئەوە هەڕەشە بوو، تو برایەتیمانەوە هەڕەشە بوو. زۆر سپاس. دەرچوو. ئاڕێ باڕێ.